ئەمە یەکێ لە شوێنەکانیەتی کە چاڵم نەماوە پێش دە ساڵ ئە ئەم بزنان ئە ئەمە ئەم بزنانە بێخاوەن بێویژدان بێزەمیر بێ ڕۆشنگەری هەموو جارێ من دێم دەبێ ئەوە دەریان کەم چەند جار دەریان کەم کاکە سەر بوش چەند جار دەریان کەم ئەوە حاڵی گۆڕستانی وڵاتەکەی منە فەرموو ئەو بزنانم بردوێتەوە ناو گوندەکە پێم وتونە کاکە گوناحە تاوانە ئێوە ئەم بزنانە دەکەنە ناو گۆڕستانی کونەسێ لە وڵاتان گۆڕستان هەمووی گوڵ و گوڵستانە. مەڕوماڵات نەمامی بە گۆڕستانەکەوە نەهێشتووە. من لە گۆڕستانی کونەسێم لە قەزای ڕانیە کە یەکێکە لە گۆڕستانە گەورەکانی قەزاکە. دیارە وەک هەمیشە خەڵک بۆ سەردانیکردنی خۆشەویستانی لە ڕۆژانی جەژن سەردانی گۆڕستانەکە ئەکەن کاتێک دەبینن مەڕوماڵاتێکی زۆر هاتۆتە ناو گۆڕستانەکە و هەرچی نەمامی گۆڕستانەکەیە خواردوێتی من لێرە یەکێک لە کەسوکاری گۆڕەکانم لایە کاک بتوێن سڵاو لێبێت ئەگەر باسی ئەوم بۆ بکەیت چۆن بوو ئێوە بە حاڵەتەکەتان زانی چۆن زانیتان مەڕوماڵات هاتۆتە ناو گۆڕستانەکە؟ بەڵێ بەڵێ بەخێر بێن دیارە من ئاسایی سەردانی گۆڕی داک و باوکم دەکەم بەڵام ئەوڕۆ بە بۆنەی هاتنی جەژنی ڕەمەزانەوە سەردانم کرد کە هاتم بەڕاستی هەموو جارێ دیمەنێکی زۆر تراژیدی ناخۆش دەبینم کە دەبینم بزنەگەلێک لە ناو گۆڕستانی کونەسەیە دێن ئەمە هەر ئەم جارە نەبووە دەیان ساڵە ئەوە زۆر جارە من ڕێکە و دەبینم ئەم بزنەگەلە لێرە دێت ئەم نەمامانە دەخۆن و ئەو نەمامانەی کە لەلایەن خەڵکی شاری ڕانیەوە دێن لەسەر ئازیزانیان لەسەر گۆڕی ئازیزانیان دەینێژن دەخورێ و زۆر کەسیش شەکوای ئەوەی هەیە من بۆ خۆشم زۆر زۆر نیگەران بووم بۆ ئەوە لەبەر ئەوەی گۆڕی باوکم ئەوە نزیکەی 48 ساڵە من بە بەردەوام دێم سەردانی دەکەم دوو جار سێ جار نەمامم چاندووە خوراوە بۆ نمونە ئەمە تا ئێستا یەکێک لەوانەیە کە خواردی و دواتر وشک بووە و لەو دوویشەوە لەو دیوچێلەکەی دیشەوە نەمامم چاند کەچی هەر ئەویشی خوارد گۆڕی دایکیشم هەروە ئێستا هاتووم پەرجینم کردەوە بە چلکە و چاڵ و ئەوانە کەچی ئەمڕۆ دی دووبارە تا بزنەکانیشم دەرکرد و لەگەڵ هەندێک خەڵکیش قسەم کرد و جاری کەش بۆ خۆشم بزنەکان بردوێتەوە کەچی هەر سوودی نییە و بۆیە من لێرەوە تکا دەکەم لە لە لایەنی پەیوەندیدار لە لایەنی بەرپرس تکایە تکایە ئاوڕێکی جددی باش و مرۆڤ دۆستانە لە گۆڕستانی کونەسێ بدەنەوە گۆڕستانە سەرەکیەکە ئازیزانمان کەسوکارمان خەڵکی دێرینی ڕەسەن لە شاری ڕانی هەموو لێرەیە تکا دەکەم تکا دەکەم شارەوانی تکا دەکەم لایانی پەیوەندیدار لایانی بەرپرس ئاوڕێکمان لێ بدەنەوە یعنی معقول نییە ئێمە بڵێ ئەم بابەتە لە حاڵەتەوە بۆتە دیاردە بەڵێ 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 ساڵانە دووبارە بێت بەڵێ بەڵێ من چەندەها جار وەک ئاماژەم پێکرد چەندەها جار من ئەوەم بینیوە یعنی تۆ لە وڵاتان کاکە یعنی تۆ بیری لێ بکەرەوە یعنی خەڵک لە وڵاتان گۆڕستانی وڵاتان گوڵستانە گوڵستان یعنی گۆڕستانەکانیان گوڵستانە لێرە جا سەر ئەم گۆڕانە قشپل و ڕیخ و ئیتر یعنی یعنی نازانی چ باسکی بۆگەن بۆگەنی دێکە دەی سەر گۆڕەکەی گۆڕی دایک و باوکت ئازیزانت خۆشەویستانت کاک بتوێن مەزەندە ئەکرێت چەند نەمامی خواردبێت ئەو بزن و مەڕوماڵاتە؟ بەڵێ بەڵێ من ئەوەند مەزەندە دەکەم ئەگەر هاتبایە ئەم بزنانە نەبا ئەم ئەم ئاژەڵانە نەبایە نازانم لە گوندەکەیەوە لە شار دێ لە کوێوە دێ چەند ئێستا دار و درەختی لێیە نیوەی زیاتر خوراوە نیوەی زیاتر خوراوە بەڵێ بەڵێ دیارە من بۆ ئەو بابەتە قسەم لەگەڵ ئەحمەد مەلاوسو بەڕێوبەری یاخود سەرۆکی شارەوانی ڕانیە کردووە، ئەو باسی لەوە کرد کە ئەم حاڵەتە لە چەند شوێنێکی ڕانیە بەربڵاوە، دوابەدوای پشووەکانی جەژن لەگەڵ قایمقایمەتی قەزای ڕانیە ڕێکاری پێویست بۆ ئەو بابەتە گرنەبەر و ئەگەر پێویست کات ئیجرائاتی یاسایش بەرامبەر ئەو کەسانە گرنەبەر.